گەورەی کرد بە ئامادەبوونی ئەمڕۆ لێرە. سەردەمێک کاک کەریم بە چاڵ و بە کوڵەباڵ بوو، کە ئەو کوڵەباڵە کە ئێمەمان بینیمان وەک جلی پێشمەرگەیە، ئەمان لە بەغا لە مێهرەجانی بەغایە یەکەمی هەموو عێراقیان هێنا بەو شاڵ و بەو کوڵەباڵ و بە فەقیانە و بە پوزەوانە لەگەڵ جلی کوردی، کە بەڕاستی ئەمانە هەمووی سەربەرزی بۆ نەتەوەکەمان تا ئێستا ماوەتەوە. ئەو کاتە هونەر خۆی لە خۆیا خەبات بووە. کە ئەڵێی کاک کەریم نازناوی دیارە پاشگرەکەی خەمزەییە. خۆشتان ئەزانن کولتووری و نەتەوەیی ئێمە ئەو کاتەوەی گۆرانیبێژ بووبێ ئەبێ چەند خەباتێکی گەورەی کردبێ لەگەڵ کولتووری عەشرەتەکەی خۆی و کەس و کار و خزمانی ئەم شارەیە. لەبەرئەوە ئێمە سەربەرزین کە ئەو ئەتوانم بڵێم زیاتر لە نیوەی تەمەنی، زیاتر لە نیوەی تەمەنی چونکە لە هەرزەکارییەوە دەستی کردوە بە گۆرانیوتن. بەخشیوە بە هونەر، بە خزمەتی هونەر، بۆیە جێی خۆیەتی جارێک تر چەپڵە ڕێزان بۆ کاک کەریم ئەم ئاوە شانازیە بۆ. لە هەمووشی خۆشبەختی تر ئەوەیە کە نەوەکانیشی وەک کاکە حەمەی کوڕی باشترین عازفی بۆ کاکە سەیوانی کوڕی بە هەمان شێوە بە گۆرانی ئەمڕۆ لەگەڵمانە، کاکە وەژینیش ئەمڕۆ دیارە هەر هاوڕێی خۆشەویستیانە، کاک جوانڕۆی باڵەبان ئەمە نەک ئێستا لەبەرئەوەی دیارە خۆی. یەکێکە لەوانەی کە زەردەشت و بیروباوەڕی زەردەشتی خۆشدەوێت، لە یەکەم ڕۆژی ئەم کافتریایەوە تا ئێستا چەندین جار بە خۆبەخش لەو جێگایە دانیشتووە لەگەڵ کاک ئالانی ئالان ڕەفیق کە بە بەو زەڕبە جوانە چەندین جار بە ڕیتمی جوان لێرە بەشداری کردووە، من سوپاسیان ئەکەم. هەرچی ئەو چالاکیانەش کە ئێمە ئەیکەین ئەمە بە کەسی نافرۆشین، ئەمە خزمەتکاری و خاکەی هەمووی بە خۆبەخش بەبێ هیچ بەرامبەرێک ئەمە پێشکەش ئەکەین. ڕەنگە بیستن لە کافتریا و لە جێگاکانی ترا کرێ بە بلیت یا بە داهات، ئێمە هیچ شتێکمان ناوێت تەنها ئەمانەوێ هونەر بەردەوام بێت، تەحەدای هەموو تاریک پەرستەکان بکەین جارێک تر ئیڵێم یاخوا بەخێر بێن سەرتان نایەشێنم دەستی گەین بە گۆرانیەکانمان پێم وابێ سەرەتا کاکە سەیوان و کاک وەژین حەز دەکەم بەیەکەوە شتێک بڵێن یا خۆتان رێ بکەون و ئێمە لە خزمەتتان. من زۆر داویت دەکەم ڕۆڵی برادەرانی وێنەگری فۆتۆگراف و ئەو ڕۆژەش لە بەرنامەکەی ناکردووە هەندێک ناوم بیر چوو بوو یەکی لەوانە کاک بەرزانیە کە لە یەکەم ڕۆژەوە لە تەسویرەکانا هەیە بە کامێرەی خۆی و بە هەموو ئیمکاناتێکی خۆی هەموو ئیشەکانی لێرە بۆ تەسویر کردووە و ئەرشیفیان کردووە. کاک جەعفەر، کۆمەڵێک وێنەگری فۆتۆگرافی کە کام بۆ لێرە نین، کاک مستەفا، کاک زانا، کاک جەسور بەرزنجی، کاک زیا قەرداغی ناوم هێنابوو لەو ناوە بەڵام زۆرن زۆر بەڕاستی ئەم ڕۆژە ئەگەر ناو بێنم من خۆم بە قەرزاری زیادە ئەتوانم بڵێم بە یەک لەشکر هونەرمەند بزانم کە لەم جێگەیە دانیشتوون بۆ خزمەتی ئەم شارە. سپاسی. کاکە بەخێراتنێکی گەرمتان دەکەم زۆر زۆر پێ خۆشحاڵم هاتوومەتە ناوتان سپاسی شارە جوانەکەی سلێمانی ئەکەم هەموو شارەکانی کوردستان سەرمایەرم بۆ هەموو شەهیدانی چوارپارچەی کوردستان و شەهیدانی خۆمان برای بچووکتان کەریم خەمزەیی بە چەند ئاوازێک.